گیران لەوێ بار کریاین بردمانیانە تۆپزاوە. لەوێ 5 ڕۆژ 6 ڕۆژ تقریبان لەوێ بمان. ئەم 6 ڕۆژە زەلام و هین مناڵیان کشیان لێمان بڕ کرد. جیا کریانەوە، هەم مناڵەکانیانش لێمان سەن، مناڵەکانیش ئەوەی مەمکە خۆریش بڕیان کرد. دوایی تر نازانم چۆن بوو چیاوان سەرهات، هاوردیانیانەوە بانیان کەوتیان بێ مناڵەکانتان بووەنەوە. ئێتر چیمان مناڵەکانمان هاوردەوە و خۆم و هەرسێ کوڕەکەم، کوڕێکشم لە سزنەکە مرد، 5 کوڕم بوو. 3 ساڵ بوو، تەمەنی 3 ساڵ بوو. وەڵا لە برسا مرد، ها لە برسا مرد. لەواک ناوی چالاک بوو، چالاک عادل کەریم. ئێمە لە ئەوەڵەوە گیریاین لە پەرێزەکە گەریان لە قەرەتامۆر، لەوێ گیریان، لەوێ بار کریاین بردمانیانە تۆپزاوە. لەوێ 5 ڕۆژ 6 ڕۆژ تقریبان لەوێ بمان. ئەم 6 ڕۆژە زەلام و هین مناڵیان کشیان لێمان بڕ کرد. جیا کریانەوە، هەم مناڵەکانیانش لێمان سەن، مناڵەکانیش ئەوەی مەمکە خۆریش بڕیان کرد. دوایی تر نازانم چۆن بوو چیاوان سەرهات، هاوردیانیانەوە بانیان کەوتیان بێ مناڵەکانتان بووەنەوە. ئێتر چیمان مناڵەکانمان هاوردەوە و برازام ئەنفالە، یەکێ شەهید بیمەیە، یەکێکی ئەنفالە. ئەرۆڵا ماڵیان نەماوە. پێشیان خۆمە ئەنقەرام کای. ئەو پیاوەکەمە سێ برام، کوڕ شوبراکەم 4، خاڵۆزام، زاوام، ئامۆزای دایکم دووان، پاگەتر یعنی ئەوە دێکەمان هیچ ئەوە نەمان ئەرفالە. خۆم یعنی وەکو خۆم بلێ داواکاریم وتە معاشەکەمان بۆ زیاد کەن، جەنازەکان بتێرنەوە، خانوکمان بۆ بکەن. تایسە جەنازەی زەلام وەڵا برێکیان هاوردو، یعنی تنازم برانە وەکو نەوەڵا، یعنی بڵێ ئێو گشتی تێکەڵ بێ. بەس خۆی ئەمە جنسی و شتیانش بە زەلامەکان بەس هیچمان نەبینی، نازانم. ئارە وەڵا هە ئێسخانەکانیان هاوردەوەن، بەس داواکاریمانەوە تانێ چی ماوە ئیستەیش بتێرنەوە. وەڵڵاهی برازاکەم لای خۆم هاربی، لەورە ماڵمان لەوری هەلە قرام کار بیە. ئیتر گشتی هاتە ئەورە ئەنفال بی، گشتی وە یەکەوە ئەنفال بی. ئارێ وەڵا گشتیان وە یەکەوە بین لە قادر کەرەم. ئیتر ئێمەش لەوە لاهیم ناکە. فەقیر دەبەوە بەخوای نازانێ. نەوەڵا برامتر ئەرە وەڵا دا ئێمە ئاشمان چییە 450 نی بۆ خێزاندار لە ئیستەکە چییە؟ ئیستا وەڵا من ئەو خۆنەی بڕ بکەکەم دوو بەچکەیە، ئەوە دایکشم ئەلفا کراینە، هەر لەگەڵ خۆما تا کەسی نییە، خۆم و کچەکەیشم کوڕەکەش. وەڵا کچەکە و کوڕەکە تەواوی کردە، ئیستا بڵێم تەواوی نەکردبێ، ئەوان تەواویان کردبێ. ئەرە وەڵا بەلێ تازەوە کچەکەیان بێ و کوڕەکەش دامەزراوە بێ. ئێ 450,000 چییە بۆ ئەنفال؟ هیچ نییە، هیچ نییە. خانیان ڕق و تەقیان کردە، چیان بۆ ئەنفال کردووە؟ هیچیان بۆ ئەنفال نەکردووە. گەشتی مستەشار و جاژەی خۆ، واللهی گەشتی مستەشار و جاشەی خۆ. ئیسای جاش وە ڕەغبەترە لە ئێمە. وا ئێمە لە ژێر بەحس دەرچوومان، تاکە تاکەی ئەگەر دەرچووە وەک ئاوێ چۆن بێ بیوە، تاکە تاکەیە چگمان گرێتە بنجگ و باڕۆ دەرچوومانە. ئێمە ئەوە ئێمە کریاوە، کەس نەکریاوە. تۆ خوێنیت بە قوربان؟ بەڵێ. ئەی ئیش ناکەیت؟ نەخێر. کوڕە مناڵە ئیش من دڵم تێوە بنێرم ئاتا دەم چای دا ڕزیاوە برم ئیشم بۆ بکە، بەخوا لە برسیا بمرم، دڵم نایە لە حەوشەکە دەریک. هەردووکیان تەلەبن، شتیان گەرەکە، مەسرفیان گەرەکە. ئەی قەینا قەینا باشە یەکێ وەک من بۆ سەردانی 10,000 وەک من ناکەن لەم کوردستانە؟ 100,000 وەک من بێکەسە. بێسە من نە برا ماوە، نە باوکم ماوە، نە دایکم ماوە، نە خوشکم هەیە لە دایک خۆم، یعنی نە پیاوم ماوە. قەینا بۆ من یەشتان یەکێکم نەدێ لەو قاپی بێتە بێژە مای دیان مردیتە. ها لەم خانە ئەوە تانێ، ئەوە تانێ غازەکەم، ئەوە تا لەورانە ئاگرەکەم و خەرکی ئاگرستینی. ها ئەگەر مش بم بیاستە خانە غەربیمە کرد و مناڵەکان لە جێی خۆش هەبێ. ها والله ئەمەنە گلەیمان لەم حکومەتە هەیە، ئەمەنە گلەیم لێ هەیە، یەکێکیان خۆمم، ئەمەنە گلەیمان هەیە، حەتا من بمێنم گلەیمان هەیە. ئیشتی سەرەکی ئەمە ئاوە. قوتابخانەیەکە نەخۆشخانەیەک و چاکترین چاکردن جادەکەی ئەتوان عقارێکە ڕاکێش خانو پێ بکەن بە زوانەمان بۆ بکەن شتێکی چاکە. ڕەسمیان برد بۆ ئەمەلیکا بەخوا گەیەتە خارج ڕەسم من لە سلێمانی لە کەرکوک لە گشتی هەڵوەسیا ئەوە ڕەسمەکەمە با. داواکاریم ئەوەیە یارمەتیەکم بدەن ئەم خانەکە خاس کەم و یارمەتیەکم بدەن و مەعاشێکم بۆ دەرکەن و بەس مستەشار ملی بکەنە شیرتۆ وەک سەدام حوسێن چۆن کراوە شیرتۆ مل جاشەیە و مستەشارەکان وا براکانمانیان وە فێڵ فرۆشت بکەنە شیرتۆ داواکاریم مەعاشیش گرینگ نییە پڕم هۆدە دینارم بۆنێ بایە قاقەزەکە نییە من پەنجەیە برایەکم نایەرێ پەنجەیە یەک یەک برژانگە برایەکم نایەرێ ئێستا ئێراقم بدەنێ برای وام ڕۆیە ئەگەر بدیایە ئەدو چۆنەوەن شەماوە بەخواوە ماڵۆ نەهاتن ها ئەوەتان لێ دوو مناڵە هام لەم ماڵە چۆڵ و هۆڵە بیدوینن ئەوە ماڵەکەم و تفاقەکەم ئەوش خێر خەڵگەمانە بەخوا ئەوە خێر خەڵکە و مەعرەز و تفاقەمە گشتی کردە بەخوا بازەن فال هە ناکرێ تەواو هەناوێ هەناوێ وەدەم و لێوشکۆ بەخوا براکانم وە تۆز ڕان و ساوە کۆبار کریان بەخوا ئاشەکانەوە با کوانەکە نێلا بیخوا تۆپەکەی گردە ناوێنە لە ئاشدا خۆ تۆپەکەی گرت هەویر تەشتەکان جیە لە هاتن بۆ بنەکە باوک مناڵەکانی هاوردا دەستم مامەکەم هاوردی دا دەست من من زیرەکم نێتە دەم خۆم خۆمە وتی با مناڵەکان لێ توا بێ ڕێتان بۆ نا ئاگر مناڵەکان جێنێل خۆی بریا بردیان وتی توخوا مناڵەکان جێنێلن بەخوا هاوردیانمانم چەمچەماڵ ئامۆژنەکەمیش هەشت مناڵی بی مامەکەم بێ ژێر سەیارەوە لە حەجە لەبەر نەبوونی ڕۆی بۆ ئیشکردن لاشەکەی هاتوو ئەیتر چی بڕیم چی بڕیم چی بڕیم چی بڕیم هەشت مناڵ مامە منازەمەوە خاوەنی کرد ئیساکە باوکمش دوو خێزانی هەیە باوکمش کوژریا دوو ماڵ شەڕیان کرد باوکم لە ئەنفال ما باوکمش بێ گولەی خەڵک باوکم پێنج هەتی و خۆم بڕێ هەتی و مامەم هەشت هەتی و برام چوار پێنج هەتی و گەشتی جێمە. تەبەن ئەوە لە بیری کەس ناچێت و کەس ناتوانێت ئەو ئەو شتە لە بیر بچێتەوە بەڵام ئێمە خۆمان سوور ئەزانین وەکو نەماون بەڵام هەر هەر بیرمان لایەنە.